سا لەوێم کاتان باش بینەر و بیسەرە خۆشەویستەکانم، ئەڵلقەیەکی نوێتان پێشکەش دەکەم لە ئێوارانی سلەیمانی و ئەمجارە پڕ لە بۆن و بەرامەی خۆش. پرۆگرامەکەم تایبەتە لەسەر بۆن و پێکهاتەکانی و جۆر و تایبەتمەندەکانی، لەگەڵ یەکێک لە ئەو خاوەنکار و ئەو کەسانی کە لە ناو شاری سلێمانی ئەزمموی چەند ساڵەی هەیە و زۆربەشمان ئەوانەی کە لە نێو بازار تایبەت لە دوای بۆنەکان دەڕۆن کاک ئاری دەناسن. کاک ئاری، زۆر خۆشحاڵم لێرە دەتان بینم، بەخێر بێن، سپاسانەکەم کاتان هەبوو هاتنە لامان. زۆر زۆر سپاس، سپاس بۆ جەناب، سپاس بۆ میوانداریەکەتان. سڵاو و ڕێزمان هەیە بۆ بینەر و بیسەری کەناڵەکەتان. زۆر خۆشحاڵین لێرەین بۆ جوابانەوەی وەڵامەکانی ئێوە. سپاس بۆ ئێوە، لەشتان ساغ بێ. پرۆگرامی ئەمڕۆمان زۆر تایبەتە بێ، بە تایبەت هەر کاتێک کە باس لە بۆن ئەکرێت مرۆڤ خەیاڵی ئەچێت بۆ کاتێکی ئاسوودە و ئارام و بۆ خۆ حازرکردن و خۆ جوانکردن. ئێوە هەر حەز دەکەم لە سەرەتا بۆ دەست پێ بکەم، ئێوە خۆتان کاتێک کە کارکردنتان و بازرگانیتان لەگەڵ بۆنایە، هەستی ئێوە بۆ بۆن چییە؟ یا پێناسە ئەمێ لە تۆ پێناسەیەکی تر ببیستم بۆ بۆن. دنیای بۆن دنیایەکی جیاوازە، با بڵێن هەموو جیاوازیەکەی لەوایە کە جیاواز لە هەموو پیشەکانی تر پیشەیەکە کە بەر کۆمەڵی خەڵک ئەکەویت کە بۆن بەکارێنن، یعنی هەست دێنێ لەگەڵیا، یعنی هەر کەسێک یە چیرۆکێکی خۆی هەیە، هەر کەسێک یەت با بڵین خەڵکمان هەیە لە هەشتاکانە بۆنی بەکار هێناوە، ئێسەیەتەوە بە دوایە ئەگەڕێ، ئەو هەست و چێژەی کە لەو کاتەیە بۆن بوونە گەنج بووە یاویەتێ پێی، ئێستا بە دوای ئەو بۆنەیە ئەگەڕێتەوە بۆی بیباتەوە بۆ ئەو یادگاریە. بۆن یادگاری بەجێڵێت، بۆن ینی کارێکی زۆر عجیبە، هەتا تیان نەژیت ناتوانانی ئاسە. ئێستا من ناتوانم پێناسەیەکی وات بەمێکە قەنەعات بە جەناب بکەم کە پیشەی بۆن پیشەیەکی جیاوازە، یعنی هەتا تیا نەژیت نازانی چ هەستێکی هەیە، وردەکاریەکانی زۆرە، ئەمجارە زۆر زۆر جیاوازە، زۆر زۆر جیاوازە. سەیرترین شت کە ڕوویابێ لەگەڵ دەسە باسی ئەوەت کرد خەڵک یەت بە دوای بۆنی کاتی گەنجی ئەگەڕێەوە، ئەگەر شتێکی زۆر زۆر سەیر ڕوویابێ لات کاریگەری لەسەر دروست کرد بێت چی بووە؟ وەڵاهی شت زۆرن، بەڵام ئەکرێت هەندێک براند هەیە کاتی خۆی هەبووە، لەوانە ڕیفدۆر هەبووە کە هەمومان لەوانەیە لە ماڵەکانی ئێمە باپیرانی ئێمە بەکاری هێنابێت. بۆ نمونە لە کاتی ڕیشتاشینە تراشکردنە کە لە ماڵەوە دانیشتووە، جا تراشی ئێستا هەمی بۆ بە سەفەری بڵین کاتێکی زۆر کەمی پێچێ. ینی بەس من بۆ نمونە خۆم باسی خۆم بکەم، باپیرم کە تراشیە کرد نەنکم نیو سەعات پێشەوە بەس شتەکانی بۆ ئامادا کرد. چیرۆکەکان سەیرن، ینی ئەو بۆنەی کە بەکاری هێنا بۆ دوای ڕشتاشینەکەی، ئێستش کە بۆنی ئەەکەمەوە من یەکسرم باتەوە ئەو جەوەی کە باپیرم دانیش بۆ نمونە تراشیە کرد. ینی ئەمانە هەمووی یادگارین و زۆرێک خەڵک هەیەی ئەو یادگاری. زۆرێک هەیە بۆ نمونە ئەڵێ گەنج بووم لە وڵاتێکی تر، بۆ نمونە لە کوێت کە چوە بۆنی کڕیوە، بۆنێکی کردووە، ئێستش ئەو بۆنە هەر لە خەیاڵیایەتی و بە دوایە گەڕێ. یان هەندێک لە بڕاندە کۆنەکانی بەریتانیا کە هەتا ئێستش لە یازار لە عێراق هەر هەیە و خۆشببختانە وەکیلیان لە کوردستانە، هەندێک براندن وەکو هاوایی و تیرۆزی گوڵ و ئەمانە. ئێستش تیرۆزی گوڵ کە لە هەشتاکانە خەڵک کڕیوێتی، ئێستش هەر بە دوای ئەو بۆنەوە هەر بە دوای ینی لەوانەیە لە ڕێی توێچوشەوە شتێکی زۆر کەم بێ، بۆ نمونە نەگاتە 10,000 دینارێک، بەڵام کە ئی کڕێت ئەیباتەوە سەر ئەو زکرەیاتی کە لە کاتی خۆیان بەرکەوتەی هەبووە لەگەڵ بۆنەکەی، بۆ ئەو شتێکی گەورەتر لەو نرخەی لەو نرخەکەی و لە بۆنەکەش. یعنی ئێستا بۆن منە جاری وایە ئێمەیەت ئەگەڕێت بە دوای بۆنێکی کۆنی ئەوەیە. من بە حکومی ئیشەکەم لە بەرەوەی کە بە نزیکەی 26 ساڵە لە ناو ئیشەکەیان، هەندێک لە براندە کۆنەکان باشتر لە خەڵک تێگەم کە بە دوای ئەگەڕێ، لەبەرەوەی هەندێک براند ئێستا بوونیان نەماوە، بەڵام خەڵک هەر بە دوای گەڕێت، بە تایبەتی ئەوانەی کە لە دەروی وڵاتە ژین. ینی لەم کاتەیە لە مانگی 7 و 8 و ئەوانە کەیەنەوە. زۆرن لەوانەی کە بە دوای بە دوای یادگاریەکانیان هەبووە لەگەڵ زیاترەوەی بۆنەکە بێ. کاگاری ئەمە باسی بینە سەر باسی بۆنەکان، ئەگەر جەنابت وەک پۆلێنێک بتانی بۆم دابەشکەی بۆی هەم بینەرەکانیشم لە ڕێگەی ئەوە زیاتر بزانن کاتێک کە یانێ بۆن بکڕن چی ئەکڕن. ئێمە بۆنەکان بە شوێکی گشتی دەوترێت ئەم بۆنە ستانداردە و ئەمە master quality ە و ئەمە quality و هەندێک ناو وەسف ئەبیستین، دەستەواژە ئەبیستین، بەڵام ڕوونترە مێجە ناو پێم بڵێ بۆن بەسەر چەند جۆرا دابەشە بێ و ئێمە کە ئەمانەوەی بکڕین چۆن بزانین دڵنیابین و ئەمە لە پۆلێنێکی گرانە ئەمەیان خۆی گران نییە؟ بەڵێ، بەنسبەت پۆلێنکردنەکەوە خۆی بۆن دوو type ە، original هەیە. Original ئەو brand انە ئەگرێتەوە کە شەریکی دایکن، کە شەریکەی یەکەم بەرهەمهێنەرن، تایبەت کۆمپانیایە کە بە دروستکردنی ئەو جۆرە خۆی دروستی کردووە. خۆی دروستی کردووە، ئیتر هەچ ناوێکی هەیە، هەچ فۆرمێکی هەیە لە شوشە و لە پاکەتە خۆی دروستی کردووە. شەریکەی کێیەتەوە پێڵەن clone یان dupe ی پێڵەن لە زمانی ئەمڕۆیە. Dupe ەکە یان clone ەکە چی ئەکات؟ هەمان بۆنی ئەو بەڵام بە فۆرمێکی تر، بە ناوێکی تر، بە دیزاینێکی تر دروستەکاتەوە، هەمان چێژی بۆن تیاتێ بەڵام بە دیزاینێکی تر و هەرزانتر. وەکو بۆن لە هەموو عالەمە بەس ئەم دوو جۆرەیە، clone و original. وەکو تر ئەمانی کرد هەیە کە فەرمووت با بڵین master quality ە، high quality ە، super quality ە. هەیە هەمان شوشەیە دروست کراوەتەوە. شوشە دروست کراوەتەوە بەڵام کۆپیە. ئەمانە سەرچاویان وەکو دیار لە دروستکردنا دیار نییە، بەڵام سەرچاوەکەی سڕینە لە وڵاتێکی ترە دروستەکرێتەوە بۆ مەبەستی بازرگانیە، نەک مەبەستیەوەی کە مەبەستی بازرگانی بەسمان لەوەیە قازانجی زیاتر بکات، بیا بە خەڵک بیفرۆشێ بە original ەکە، لە کاتێکا original ەکە دەست ناکەوێت. مشتری نییە ئەو، بەس زۆرترین فرۆشی خۆی هەبێ و تەواو. بەڵام clone هەدەفی ڕازیکردنی مشتریە لە بەرگێکی ترایە کە clone ە، بۆنەکەی ئەسڵیە، original ە، بەڵام ناوی ئەو شەریکە نییە. ناو شەریکەکان با بڵێن ئەوانەی کە زۆر لە بۆنا ئیشەکەن وڵاتەکانەوەی کە ئێمە بیزانین خەڵک بەعام بیزانێ، فەڕەنسا زۆر مەشهورە بە بۆنۆمانە، بەڵام لە فەڕەنسا کۆنتر ئەڵمانیایە، کە ئەڵمانیا یەکەم وەکو سەرچاوە. عادەتەن وەکو مێژوو دیار نییە کە بۆن لە کەیا بیزات دۆزراوەتەوە و هاتووە، بەڵام وەکو ئەوەی کە سەرچاوە لە بەردەسایە 3 بۆ 5 هەزار ساڵ بۆن پێش ئێستا بۆن دۆزراوەتەوە و بەکار هێنراوە، بەڵام بەم فۆرمەی ئێستەنا بە فۆرمێکی تر. لای ئەڵمانەکان بۆ نەک لای فەڕەنسیەکان؟ یەکەم وەکو کۆمپانیا یان بڵین ڕاستتر وەکو دوکانێک کە بۆنی فرۆشتبێ ئەڵمانیایە، هەڵە نەبم بەگەڕێتەوە بۆ 1709 کە یەکەم دوکانی بۆن فرۆشتن بووە و تا ئێستاش لای هەزار هەر بۆنیان هەیە. دوایەوە ئیتاڵیا هەرچی brand ە باشەکانی بۆنە لە niche ەکان، ئەوە دوایش لەوانەیە بینە سەر ئەوە باسێکی ئەوش بکەین. Niche ەکان عادەتەن دوای clone ەکانەمە niche ەکانیش بناسین. زیاتر لە بابەتی بڵین ئیتاڵیا و فەڕەنسایە. بەڵام بەستمان لە چی بوو لێرە؟ لە مێژووی بۆن بەو شێوازێ لە ئەڵمانیا کە کۆنترین سەرەتایەتی با بڵێن کە دەستی پێکردو هەتا ئێستا شەر بەردەوامە و ینی ڕۆژ بە ڕۆژ لە پەرەسەندنایە و خاوەنێکی دیاریکراوی نییە لە مێژوە. بەڵێ، لەسەر جۆری عەترەکان بینەوە سەر باسیەوەی کە وتت original هەیە و clone هەیە. Clone ەکان ئایا بەڕاستی ینی هەمان جۆری tone و note و چێژی عەترەکە ئەدەنەوە یاخود هەر شتێک گۆڕانکاری ئەبێ؟ چونکە ئەوەندەی کە باس ئەکرێت تەنیا لە ڕووی شوشەوەیە، بەڵام ئایا بە هەمان quality هەمان وەکو شەریکە original ەکە بۆنەکە دروستە بێتەوە؟ وەکو quality ئەتوانین بڵێن وەکو quality هەمان quality ە، لەبەرەوەوانش بە شێوازی ستاندارد لەو وڵاتانی کە دروستەکرێ لەلایەنی تەندروستیەوە سەرپەرشتیانەکرێت. لەلایەنی بۆنەکەوە گۆڕانکاری دروست ئەبێت، ئەویش بەوەی حکومی هینەکەیە، با بڵێن بە حکومی منتیقەکەیە. بۆ منە clone ەکان زیاتر لە وڵاتە عەربیەکانە کە دروست ئەکرێ، بە حکومی ناوچەکەی خۆی عەترەکە دروستەکە. عادەتەن ستانداردی ئەوروپی ئەو بۆنانەی کە clone ەکرێنەوە original ەکانیان ئەوروپین. ڕاستە، ئەو لە وڵاتێکی ساردە، لە وڵاتێکی ساردە ڕێژەی گرتنەوەی عەترەکان فەرقی هەیە. بۆربوونە لە ئەوروپا ستاندارد لە سا 20ە. یعنی ئەگەر بۆ عەترێکی 100 میلیلیتری 20 میلیلیتری oil پارفۆمەکە بێ باقی 80 میلیلیترەکەی ئەمێنێتەوە سەر ئاو ئاوی ئەتیادی خواردنەوە لەگەڵ ئیسانۆڵ بەم ڕێژەیە تێکەڵەکرێ بەڵام لە وڵاتە عەربیەکانە بە عکسەوەیە بە حکومی گەرما و بیئەکەیان لە 20 بۆ چلە یعنی دووقاتە کەواتە ئاساییە تۆ بۆنێکی بۆ نمونە YSL ی پیاوان بکەی لە براندە YSL ەکەیە با بڵین بۆنێکی فێنکی هادی ئەباتێ بەڵام لە بەدیلێکیا کە شەریکێکی ئیماراتی دروستیەکە ئاساییە بۆنەکە قورستر بێ لەبەرەوەی ئەو بەو بیئەی خۆی دروستیەکە. قورستر دروستیەکە جا خەڵکیش بە عام ئەوەیە بێ عەفوو قسەش فەرمووی کە مانەوە بڵاوبوونەوەی زۆر بێ ئەم مەنتیقەی ئێمە ئەم وڵاتانە عەرەبیەکان بە عام خەڵک بۆ نیەوێ بۆ مانەوە بۆ ئەوەی کە چوە شوێنێک شوێن شوێن با بڵێن پەنجمۆری خۆی بەجێ بڕوا ڕۆشتی عەترەکە بمێنێتەوە ئەوە زیاتر بەس لەم وڵاتانی ئێمە هەیە ئەگینا ئەوروپی با بڵێن خەڵکی ئەوروپی ئەو شتیان بەلاوە عیبەیە. ئەسڵەن بێزارکەرە. بێزارکەرە ئەڵێ من ئەگەر بۆنەکەشم خۆش بێ ناتوانم بیچەسپێنم بەسەر بەرامبەرەکەما کە ئەم بۆنی منی بەلاوە خۆش بێ ئەکرێ من بۆ خۆمی بەکاربێنم لەم چواردەوری خۆمان کە من لیاومە لە چاکەتەکەم بۆن من ئەکرێ خۆم بۆنی خۆم بۆنی نەک تۆ بەرامبەرمی تۆ ئیزعاجکەم کێڵێ تۆ بۆنەکەی منە بەدڵە بێت ڕاستە. لەبەرەوە لەو ڕێژەی مەسەلەی گرتنەوە و با بڵێین ستانداردە لە بینی clone و original ەکە تەنها فەرقی هەوا و مەناخە هەیە کە عەترەکەی تیا دروستەکرێت. دەست خۆش. بابەتێکی کە ویستمان باسی کەین نیشەکان بوو جیاواز لە بابەتی clone و ئەوانە زیاتر ئەمەیان چییە و هەم لەگەڵ بابەتی نیشەکانم باسی نۆتەکانیشم بۆ ڕوونکەی تۆ ئەگەر بکرێت مەسەن تێکەڵ بێت چونکە ئەوەندەی ئێمە ئەیبیسین لە کاتی بۆن کڕینا زۆر باسیەوە دەکرێت ئەمە چەند نۆتێکە تێکەڵ کراوە و هەروەکو باسی کرد لە ناو clone ەکانە ڕێژەکەی خەستی و ڕوونیەکەی ئەو ئەو ڕێژەی کە دائەنرێت فەرقی هەیە ئەمانە چ جیاوازێک دروستەکەن و ئایا niche بێ چییە بەراورد لەگەڵ ئەوەی کە clone هەیە و و original ەکە خۆشی کە ستانداردێکی جیهانی هەیە. بەڵێ بە نیسبەت ئەوە باسمان کرد کە clone و original هەیە ئێستا لە ناو original ەکانیشدا لە ناو براندە ئەوروپیەکانە زیاتر با بڵێین ئەبن بە original باسەکرێن براندە ئەوروپیەکان niche مان هەیە کە ئەمە تایبەتە بەس ئیشی بۆ نەکات واتە پێڵین ماڵی بۆن کە بەس ئەم ماڵە ئیشیان بەس بەرهەمێنانی بۆنە لەگەڵ یا designer هەیە designer ەکان بەس ئیشی بۆن ناکەن ئیشی بۆنەکەن جلوبەرگەکەن بابەتی ڕاضی و ئەو شتانەژەکەن لەگەڵیا بۆنیشیان هەیە بۆن یەکێک لە ئەکسسواراتەکانیانە. ئەمە بینی niche و ئەوە ئێستا شتێکی کە پیا بووە ultra niche ە. باشە. Ultra niche ەکە full بە دەست دروستیەکەن یعنی هەموو دروستکردنی و packaging کردنی و هەموو ئەمانەی یەک کەس هەڵەسێ پێی کە ئەمە بە ultra niche. کەیتر هەموو شتەکانی بە دەست دروستەکە فەرقەکانیان تەنها ئەوەی کە لای من یعنی هینم لێ کردبێت با بڵێن بەدوات چورم بۆ کردبێ تەنها branding ە بۆ نمونە تۆ براندێک لە 1970 براندەکە هەبێت لەگەڵ براندێک کە لە 2000 دروست بوو بێت ئەبێ هەر فەرقی پارەیان هەبێ ئەبێ هەر فەرقی خیبرەیان هەبێت ئەبێ هەر فەرقی مشتریان هەبێت بۆ نمونە هەندێک براند هەیە وەکو عەرزم کردیت لە باپیرانی ئێمەوە بەکارێنن ئەم براندە ئەگەر مارکێتینیشی بۆ نەکات من خۆم هەر لە زاکیرەما هەیە کە ئەم براندە هەر هەبووە بەڵام براندێک کە تازە دروستە بێت یعنی بە کۆمەڵێک بربەستایەتە ناو کێبڕکێکەوە ئەبێ کۆمەڵێک مارکێتین و جیاوازی پیشان با لەگەڵ ئەوەی خۆی پێش خۆت بڵین لە لە قەرەباڵغیەکەی ئەبێ خۆی بێنێتە پێشەوە چون نابیندرێ ئەو پێش ئەو خەڵکی کێ زۆر هەیە بەڵام ئەوەی مەبەستیشم و عەفو بیزانم لەگەڵ ئەوەیە ئێمە لەگەڵ ئەوەی ئەم جۆرانەمانزانی original و niche و ultra niche و ئەوانەی بەڕێزت باست کرد لە پێکهاتەی عەترەکە بۆ ئێمە چی ئەگۆڕێت؟ لە پێکهاتەی عەترەکان، پێکهاتەی عەترەکان بە عام هەموویان سروشتین. بەڵێ. تەنانەت clone ەکانیش هەر سروشتین بەڵام تا حدێک سروشتین. بۆ نمونە ئەگەر بێینە پێش چاوی خۆمان کیلۆیەک بۆنی بڵین گوڵی بەیبوون. بەڵێ. چەنە زەیتی لێ دروستەکرێت؟ گریمان 10 غرامی لێ دروستەکرێت، 20 غرامی لێ دروستەکرێت. ئەم 20 غرامە کیفایەت نایە بۆی عەترێکی بڵێن 100 عەتری لێ دروست بکرێ. بەڵام بۆ نمونە لە نیشەکانە ئەم 10 غرامە ئەکرێتە شوشەیەکی 100 میلیلیترەوە لەگەڵ بۆ نمونە گوڵێکی وەنەوشەیە، بۆ نمونە لەگەڵ گوڵێکی نێرگزە، بۆ نمونە لەگەڵ گوڵێکی لەگەڵ عەفو نەک گوڵ لەگەڵ عەمبەرە، بۆ نمونە لەگەڵ دارێکی عودە. باشە. مادەی عەمبەر کە لە ڕشانەوەی نەهەنگایە، جۆرێکی نەهەنگە پێڵن نەهەنگی عەمبەریە ئەو مۆدێلە. ئەمە زۆر زۆر گرانە، یعنی ئەگەر کیلۆیەکی لەو عەمبەرە بایی ملیۆنان دۆلارە. بەڵێ. ئەم عەترەی کە لێ دەریە ناکرێت بکرێتە ناو عەترێکەوە کە بە 20 دۆلار بە 30 دۆلار ئەفرۆشرێت. ئەکرێ دەستکاری بکرێت. دەستکاریکردنەکە بە مادەی کەی بۆ زیا ئەکەن بۆی ڕێژەکە زیا بکە بۆی بتوانن بۆ شوشەی زیاتر بەکاری بێنن. ڕاستە. بەڵام لە نیشەکانە ئەمە تۆزێک زەحمەتترە لەبەرئەوەی هەموو ئەو موادە خاسانە کە دروست ئەکرێت ئەکرێتە ناو شوشەیەکەوە. ئەمە هەتا چەنەک وایە هیچ سەرچاوەیەک لەبەردەسا نییە، یعنی هیچ ڤیدیۆیەک نییە، هیچ خۆی بەدەمی خۆی ئەڵێت. بەڵام ئایا تا کوێ بڕوای پێ بکەین ئەم عەترە وەکو عەرزم کردی لەناو کیلۆیەک لەو بەرهەمەیە کە عەترەکانی تیا بەرهەمێت، بۆ نمونە عەتری وا هەیە لە 20 مادە دروست کراوە. بەڵێ شتێکی تر بوو بە پرسیار لەلام فعلەن بۆ نمونە بە تایبەت لە جیهانی بۆنە کۆمەڵە شتی تا ڕادەیەک توانین بڵێین خەیاڵی باسەکرێت بە نمونە ڕشانەوەی نەهەنگیان بۆ نمونە زەیتێک لە ئاسکێک جۆرێک ئاسکی تایبەت لەوێ دروست ئەکرێ ئەمانە تا چەند تا ئێستا بەڵگە فیلمێ شتێکیان لەسەر دروست یا تەنیا بابەتی ڕیکلامی و چیرۆک گێڕانەوەن؟ لە ڕاستیا هیچ بەڵگەیەک نییە وەکو سڕی مهینەیان لێ کردووە با بڵێین شاردویانەتەوە، بەڵام پێ دەڵێ ئەڵێ ئەم مادانەم تێکەڵ کردووە. بەڵام بەرچاویشە ئێستا لەم ساڵانەی پێشووە لە تایلەند بوو هەڵانەبم ژنێک بە ڕێکەوت بە کەنار دەریایە ڕۆی یەکێک لەو پارچانەی دۆزیەوە بە 1.2 ملیۆن دلار بوو شتێکی وا بوو شەریکێکی عەتر لێی کڕ لە مەزادا فرۆشرا. مادەکان گرانن بەڵام هیچ وەکو عەرزم کردی هیچ سەرچاوەیەک نییە پێمان بڵێ براندێکی نیش کە ئێمە سیقەی پێ بکەین. ئەم مادانە لە کیلۆیەک بۆ نمونە پرتەقاڵ ئەمنە زەیتی لێ بەرهەم هێناوە، ئەم زەیتە ئەو نە گرامە لەم عەترای بەکاری هێناوە، یان هەتا ئێستا خۆم هیچ research ە هیچ شتێکی وام بەرچاو نەکەوتووە کە پێمان بڵێ ئەوەیە. ئەوەی کە من تێگەیشت بێتم تەنها لەسەر هینەکانە، تەنها لەسەر branding ەکانە. کەواتە کۆن بێت عەفو قسەش براندێکە کۆن بێ ناوبانگێکی زیاتر و پارێکی زیاتریشی هەیە. کەواتە کاک ئاری بەپێی ئەزمموونی چەند ساڵەی خۆت و کارکردن لە بواری بۆنە، ئەگەر کەسێک بچێتە بازاڕ بیەوێ بۆنێک بکڕێت چۆن ئامۆژگاری ئەەکەی ئێمە چۆن بتوانین بۆن ئێستا من بمێ بچمە بازار بە داهاتێکی مامناوەند ئەمەوێت بۆنێک بکڕم باشیش بێت چۆن توانم بیناسمەوە چۆن توان بایی چەندێک ئەتوام زانیاری مەبێ کە بۆ پەڕی ڕێزم بۆ فرۆشیارە بەڕێزەکان خو بە دڵنیایی و ئەوانیشتی باشیان هەیە بەڵام وەکو کڕیار چۆن بتوانم سەر لە تێک نەچێت؟ سەرم لێ سەر لێ تێک نێن نەتوانن هیچ کەسێ فێڵێک دروست ببێت. دروست بێت لەو بینە. ئەکرێت پێش هەر کڕینێک research ێ بکەیت، چونکە ئیمڕۆ لە دنیای تەکنۆلۆژیا هیچ شتێک مەحاڵ نییە بەڕاستی. گوێ لە چەند کەسێ بگریت، یعنی ئەوانەی کە زمان شارەزان بەڕاستی گوێ لە ئەوانە بگرن کە لە دەرەوە بابەتەکان شی ئەکەنەوە جیاتر لە هاوزمانەکانی خۆت. دواتر لێرە بەڕاستی تۆزێک زەحمەتە بۆ کەسێک کە وەکو ئەرزم کردیت ینی بیدایەتی بێت لە ساڵێکا بۆ نمونە گریمان دوانزە عەترە کڕێ 10 عەترە کڕێ. تو حسابی کە دوو جاریش عەترە دوو جار عەترە کڕێ. بۆ ئەمە تۆزێک زەحمەتە، بۆ ئەمە تۆزە زەحمەتە چونکە ئێمە شتەکان ئەناسینەوە، بەڵام ناکرێت ئێستا من بە هیچ هینێک وەصفێک نییە. یەکێک لەو وەصفانە ئەگەر زۆر سادە بێت بابەتی تەخلیفکردنەکەیەتی کە زۆر بە جوانی و بە ڕوونی پێوەی دیارە. بابەتی کۆپیەکان ئەو بەشەی کە با بڵین لایلۆنەکەی پێوە چەسپ کراوەتەوە لەسەر یەکتری هیچ هینێک نایەت، هیچ زیایەک نایە، هیچ لچێک نایە کە زیایە بڕوات لێی، یعنی دەقاو دەق وەک خۆی کەپس کراوەتەوە. بابەتی کەپسکردنەکانیان شەڵا هینم بهێنایەت شڵا دەرفەتیکە هەبوو لە خزمەتان نابم. تۆزێک زەحمەتە یعنی واتە شارەزایی ئەزمموونی ئەوێت لەگەڵ بزڵبت. هەر لەم ڕۆژانەیە برادێک هەر لەسەر قسەی ئەزمن تەنان دوکانارەکانی شتەیەکەون بەڵێ. من دوکانار هات لەم ڕۆژانە عەترێکی لویس ڤیتۆن نزیکی 500 دلارە. بەڵێ. دانەیەکیان کڕی بووە هێنابووی بۆیان بە 500 هزار کڕی بوویەوە هێنای پیشانمانە باوەڕکە پیشانی شش دوکانارمانە بەس ڕەئم وەرگتن وتم زانم ئەمە هێنە تەسەورەکەی یەک کەسیان هەستیان پێ نەکرد کە کۆپیە. ئیتر ئەمە دوکانارە و کابرا دوکانی هەیە دەڵێن بازاڕەکە خەتەرە ئەوەیە. زۆر یعنی مشکلەیە. هەتا قەناعەتم پێکردن یعنی یەکێک لەو هینانە کە لەسەریەتی بە لەسەر عەترەکە بۆم باسکردن لیڤڵکردنی لێبڵێکە کە پێوەیەتی. یعنی ئەو شەریکانە کە براندی گران دروستەکەن زۆر دقیقن تەنانەت لە مستەوای نووسینەکانیانە یعنی نایانەوە کەلیمێک لە کەلیمێکە دێڕێک لە دێڕێکی تر مستەوەکانیان تێک بن یان لەزگە لێیانیان زۆر بە دەقیق و لێزەریە زۆر بە جوانی ئەینەخشێنن لەسەر کاڵاکانیان بەڵام لە کۆپیەکانە ئەو وردیە نییە یعنی ئەڵەی بە هاکەزاییە یان ئەڵەی بە دەست لێ ئیرێت و بە پەلەپەلێکی پێوە دیارە و ئێمە هەستی پێەکەین ینی من خۆم هەستی پێەکەم زۆر بەڕوونی هەتا جاری وایە لەگەڵ مشتیان کاکە تۆ بڕۆ لای درگاکەی بازار ڕۆپشانی من من پێ دەڵم ئەسڵیان عادیە. سەلامت بیاخوات تۆزێک زەحمەتە. کەواتە با من چەند پرسیارێک بکەم تۆ بەپێی ئەزمموی خۆت وەڵاممان بەرەوە بۆی کە ئێمەش زیاتر سوودی لێ ببینین. لە عەترەکانە کاتێک کە پێمانڵەن چەند note ێک تێکەڵ کراون تا چەند note تێکەڵ کرابێ لە بۆنێکە شتێکی باشە ینی چونکە هەنێک هەیە زۆر ئەڵێت هەیە دوو note ئەڵێت ینی مەبەستمان لە جۆری بۆنەکانە مەسە دار و گوڵ و ئەبۆ ئەوانە تا چەندێک بە ڕێژێکی ینی دیاریکرای بۆ نمونە سێ تا چوار پێنج دانە. لە ڕاستیا هیچ هینێک نییە بۆ ئەوە. پێوەرێکی نییە. پێوەرێکی نییە ئەکەوێتەوە سەر لوتی بەرهەمێنێرەکە. ئەو عەترەی کە دروستی کردووە حەزی کردووە چۆن بێت. ئاسایی ئەگەر زۆر شت تێکەڵ کرابێ بەسەریەکە یان مەسەلەن کەم تێکەڵ کرابێ ئەمە کێشەیەک لەو هینایان نیە ینی ناکاتەوەی کە بۆنێک یەک دوو مادەی تیابێت لەگەڵ بۆنێک کە 20 مادەی تیا بەکار هاتبێ بڵێ ئەمان باشتر بێ لەویان. باش. بەس بۆنەکە ئاڵۆزترەکات وای لەکە شتەکان بە ناڕەحەت بەرلوتی تۆ بکەوێت واولەکە بە دوای بچی کاڵێ 20 بۆنە تۆ لە سفریەوە هەتا سەی کە عەترەکە بەکارێنیت بە دوای بۆنەکەی بزانی ئەو note انی کە ئەو باسێکە لە کوێ بەرلوتەکەوێت لە دقەی یەکەمە کە بەرتەکەوێت چی بەرەکەوێت لە دقەی 20 دقەی دوای ئەوە چیت بەرەکەوێت لە کۆتایی عەترەکە کە ئەمێنێتەوە چی ئەمێنێتەوە. شتێکی تر ئێمە بۆ کەش و هەوای ئێمە و خەڵکی ئێمە لە نێوان عەتری original و clone ە کامیان بۆ کەشوهای ئێمە باشترە؟ بۆ کەشوهای ئێمە تەبان clone باشترە لەبەرەوەی یەکێک لەو دەستخۆش بێ زۆر سپاس بۆ ئەو پرسیارە بەڕاستیەوە یەکێکە لە گرفتەکانی بۆن کڕین یان هەڵبژاردننی بۆن کە کەسێک یەتە دوکانێکی بۆنەوە ئەوێ بۆنێ بکڕێ لەبەرەوەی کەش و هەوای ئێمە گەرمە کەش و هەوای ئێمە گەرمە عادەتەن لە گەشە گەرمانەیە بۆنە clone ەکان باشترە لە بەرەوەی بیەی ئێمە لە وڵاتە عەربیەکانەوە نزیکترە هەتاوەکو وڵاتە عەربیە ئەوروپیەکان وڵاتە ئەوروپیەکان بە بیەی خۆیان دروستیەکەن بە تەبیعەتی خەڵکی خۆیان دروستیەکەن حەزیان لە بابەتی سارد و فێنکە. دەست خۆش. لە کۆتاییا یەک پرسیاری تر ئەکەم جەنابت وەکو فرۆشیارێک بە ئەزمموی خۆت تا چونکە بە تایبەت لە کاتی عەتر کڕینا زۆربەی خەڵکی ئەمەوانەی کە ئەچن بۆنێک بکڕن خۆی نازانێت چی ئەوێ نازانێت چ بۆنێ لە دوکانەکە زۆر جۆر تاقی ئەکاتەوە جا ئایا بەڕای تۆ ئەوەندەی ئەزمونت کردبێ گرنگە کەسێکێک چوو بۆ بۆن کڕین خۆی پێشوەختە بزانێت چ بۆنێکی ئەوێ حەزی لە چ بۆنێکە یان لە ناو دوکانەکە بۆنێک هەڵبژێرێ؟ ئەتوانێ هەردووکیان ئەتوانێ بۆ نمونە کە نەیزانێ پرسیارکە لە کەسێکی نزیکی خۆی کە چی خۆشە ڕێکی ئەو وەربگرێ دواتر کە سەردانی دوکانەکەی کرد ئەو تەبیعەسە من هەچ کەسێکی ئەڵم تەبیعەتت چۆنە حەزت بە بۆنی چۆنە حەزەکەی بەرچی بکەوی ئێستا من خۆم یەکێکم لەوانە بۆن من حەزم لە بابەتی tobacco و بابەتی spicy بەهاراتی و حەزم لە بابەتی fruity ەکان نییە کە کڕیارەکەی بۆلام ئەڵێ حەزم لە بابەتی fruity ە بابەتی لیمۆ و بابەتی ئەم پرتەقاڵ و بابە ئەم مشتەقاتەکانی میوە ئەڵێ من حەزم لی نییە کە بۆی ئیختیارەکەم ئەڵێ من حەزم لەوانەیە پرسیارم لێکاتەوە ئەڵێ من کامیان هەڵبژێرم لەو سیانە ئەڵێ وەڵی لە منە پرسی من حەزم لێیان نییە ئێستا من چۆن اختیار بۆ تۆ بکەم بەڵام ئەکرێت. دێت بۆ نمونە لە بینی ئەم سیانیانە حەزی لە چکام type یانە زیاتر، ئەڵێ ئەم مۆدێلیان بۆی بەکاریێنم، ئەڵم با پێتەوە بێ ئیشێکی بازاڕ دێ بیکە و بچکە بۆن وەکو جل نییە، بۆن وەکو خواردن وایە. دایمە من بۆن ئەشبێنم بە خواردن، بۆن بە جل نابێت. یعنی پرسیارەکەی ئەڵێ یەکێ لەو هینانە ئەگەر بیرمان نەچێت، من زۆر لەسەرەوە ڕۆم کە بۆنی عود و ئەمانە لە هاوینە اعتیادیە بەکاری بێنی. خەڵک پرسیارەکە ئەڵێ قەمسەڵش لە هاوینە لەبەرکە، کەواتە اعتیادیە. بۆن وەکو جل مقارنەی مطابقە ناکرێت لەگەڵ خواردن ناکرێ. ئەکرێ خواردنێکی سەروپێ لە ئێستا بخۆیت، زۆر ئاساییە، بەڵام ناکرێ بۆن منە خواردنە زیاتر بۆ زستان خەڵک حەزی لێتی، بەڵام ناکرێ قەمسەڵەیەک بۆ هاوین لەبەر بکەیت. بەڵام ئەکرێ بۆنێکی عودی قورس کە قورسە بۆنەکەی بۆ هاوین ئەتوانیت، لەبەرەوەی بۆنی لەشت نایەڵێت. لە وڵاتە عەرەبیەکانە هەمووی سیرکەین کە هەمومان ڕۆشتوین، بۆ نمونە ئەگەر هەر کەسێک نەچوو بێ، یەکێکمان بۆ نمونە سعودیەمان بینیوە، ئیماراتمان بینیوە، کەشێکی زۆر گەرمتری هەیە لێرە و هەر عود و عەمبەر و ئەوانە بەکارێن. یعنی خەڵکمان هەیە ئەچێتە ئیمارات یەتۆڵە لە مۆڵەکەی بۆنێکی زۆر خۆشاتەوە بەکار هاتووە، عودیان داگرساندووە. لەوێ بۆچی واردە؟ ینی ئاساییە بەکاری بێنی، بۆچی لای خۆمان ئاسایی نییە بەکاری بێنیت؟ کەواتە پێویست ناکە ئەو تێگەیشتنە ئەم بۆ نەزستانەیە ئەمە هاوینێ، هیچ گرنگە تۆ بەچی ئاسوودەی بەچی ئاسوودەی بەکاری بێنیت، بەڵام بە ڕێژەیەکی مامناوەند. بۆ نمونە قورسەکان ناکرێ وەکو بۆنە فێنکەکان معامەلەی لەگەڵا بکرێ. بۆ نمونە بۆنێکی فێنک ئەکرێ هەتا 10 pump یش ئاسایی بێت بەکاری بێنیت، بەڵام بۆنە قورسەکان ئەکرێت تا سێ pump، بەقەی 10 pump ەکەی ئەو ئیسفادەت باتێ. ڕاستە، دەستەکانت خۆش بێت. من زۆر خۆشحاڵم و سپاس دەکەم، سوودی زۆرم بینی لە وەڵامەکانت. لە کۆتایی ئەگەر شتێک مابێ بتێ بڵێ یا من نەمپرسی بێ کاتە دەمە جەنابتان. سەلامەت بێ. وەڵایی مەگەر هەر ئەوە ڕوونکردنەوەی بەم لەسەر بەکارهێنانی بۆن بۆ کەسێک کە زۆر پرسیارەکە بابەتی ڕەبۆ و حەساسیەت و بابەتی تەنگەنفسی و جیوب و ئەمانە کە بۆن بەکارێن تووشی سەر ئێشا بن یان تووشی ناڕەحەتی ئەوانە بن، ئەم بەڕێزانە ئەکرێت بۆن بۆ سەر سنگیان بەکار نێنن، واتە ڕاستەوخۆ pump ەکان لە سەر سنگیان نەدەن. ئەکرێ ئەم چاکەتە پێشەوەی لەبەر بکرێ لە بەشی پشتەوەی بۆنەکە بەکار بێت، یان لەم لاتەنیشتانە، یان بۆ بەشی خوارەوەی پانتۆڵەکانیان، ئەو جلانەی کە لەبەریەکە. لەبەرەوەی لێرە ڕاستە خۆ عەترەکە تەبخیرەکە ئەڕواتە سەرەوە، زیاتر دەچێت بەسەریە بەناو لوت و دەمە زیاتر هەستی پێکرێ. بەڵام ئەگەر لە بەشی پشتەوە بێت هیچ ئیزعاجێکی بۆ دروست ناکا و سیحەتی باشە بێ ئینشاءاللە. دەستەکانتان خۆش بێت، زۆر سپاس بۆ ئێوە. هیوادارم هەمیشە هەر بۆن خۆش بن هەموو لایەکتان زۆر سپاس لەگەڵ تۆ بینەرەکان و بیسەرەکانیشمان. سپاس دەکەم، هیوادارم ئێوەش بینەرانی بەڕێزم سوودتان بینی بێت و بۆ جاری داهاتوو شارەزاتر لەگەڵ بۆنەکان مامەڵە بکەن. کاتێکی شاد.